سڵاوتان لێبێ چمە لای تەوەری ئەمڕۆی پرۆگرامەکەمان ئەمڕۆ لە کەشێکی هەورە بروسکە و باراناوی لە شاری سلێمانی مۆنۆدرامای سەلما نمایش کرا ئەوانەی کە ئەم نمایشیان ئەمڕۆ بینیوە دوو جۆر نمایشیان بینیوە نواندنێکی ڕۆژهەڵاتیان بینیوە و نواندنێکی ڕۆژئاوایشیان بینیوە لە یەک دەقدا دوو زمانیان گوێ لێ بووە یاخود گوێبیستی دوو جۆر زمانی جیاواز بوون و لە یەک نمایشدا دوو با بڵێین دوو نمایش و هەروەها دوو سینۆگرافیا و دوو جوگرافیاشیان لە هەمان کاتدا بینیوە. قسە و باسی زیاتر دەربارەی نمایشەکە و ناوەڕۆکی نمایشەکە ئەکەم لەگەڵ زۆر بەڕێزان نەژاد نەجم کە دەرهێنەری شانۆیەکەیە، هەروەها ئۆرێلی ئیمپێرت کە یەکێک لە شانۆکارە فەڕەنسیەکانە کە ئەمڕۆ لە ناو مۆنۆدراماکە بەشداری کردبوو. بەخێر هاتن، بەخێر بێن سەرچاو، بەخێر بێن. لە خانمەکەوە دەست پێ ئەکەم. خاتوو ئۆرێلی بەخێر بێی بۆ شاری سلێمانی. ئەو کەشەی ئەمڕۆ و ئەو نمایشەی ئەمڕۆ چۆن بوو؟ contact ی تۆ لەگەڵ گروپەکەی ئەمان؟ What was the contact with the Oh. Uh, I met the artist uh, in Fujairah. لە ڕاستیدا من لە شاری فوجەیرە لە فستیڤاڵی شانۆدا چاومان بەیەکتری کەوت و پەیوەندیمان دروست کرد لەگەڵ یەکتریدا و هەروەها نەژادمان بینی و نەژاد لەلایەن خۆی بڕیاری دا لەبارەی ئەم پرۆژەیەوە گفتوگۆ وتوێژمان کرد لەو بارەیەوە بڕیارمان دا پرۆژەکە جێبەجێ بکەین و تیمەکە تیمێکی تابڵی زۆر جوان و زۆر باشن خۆشم دەوێن. وەڵامی ئەوەی نایەمەوە کە لەم کەشەی ئەمڕۆیا نمایشەکە چۆن بەڕێوە چوو. ئەمڕۆ باران دەباری و بارانێکی زۆر دەباری هەورە گەرمە بوو. زۆر زۆر باشە وابزانم یارمەتی دەریشتان بوو سینۆگرافیا و ئەتمۆسفێری ناو شانۆییەکەوە نییە کاک نەجم ئەم پرۆژەیە کەی چۆن سەرچاوەی گرتووە لە لای تۆ؟ وەک ئەوەی کە ئۆرلی باسی کرد ئێمە لە ساڵی پار لە فستیڤاڵی نێودەوڵەتی مۆنۆدرامای فوجێرە لە وڵاتی ئیمارات بە مۆنۆدرامای وەقاق نەسە سوتێم بەشدار بووین. تەبعەن ئەو وەقاق نەسە سوتێم بەرهەمێک زیاتر لە چوار ساڵ بەردەوامی هەبوو. ئۆرلی لەوێ نوێنەرایەتی وڵاتی فەڕەنسای کرد بە نمایشێکی خۆیان وەکو گروپەکەی خۆیان و کۆمپانیەکەی خۆیان کاتێک ئیشەکەی ئێمەی بینی وتی ئێوە هەست ناکەم عەرەب بن یانی ئەو ئەجوای ئەوێ زۆربەی گروپە عەرەبیەکان بەشدار بوون جیاوازیەکەی بینیوە ستایلەکەتان زۆر جیاوازە قەت شتی وام نەبینیوە ئەم ستایلە ئەوی تر وەکو پێن یەکتریمان ناسی کە ئێمە کوردین و لە کوردستانەوە وتی زۆر حەزەکەم ینی لە ئیشێکا بەشدار بم لەگەڵتانە تر ئێمە دوای ئەوەی چەند ڕۆژێک دە ڕۆژێک پێکەوە بووین contact مان زیاتر لە 20 دقە لەسەر وەقەقنسە سوتێم بە باشی قسەی کرد دواتر بڕیارماندا ئۆرلی یەکێکە لەو شانۆکارانەی شانۆکارێکی لە وەکو سەماکەر وەکو بالێ کارەکە دواتر لەسەر بابەتە جینۆسایدەکانی دنیا ئیشەکە وەکو ئەرمەنەکان دوایین کاری لەسەر جینۆسایدی ئەرمەنەکان بوو پێم خۆش بوو دەقێک هەڵبژێرم دەقەکە کورد تا ڕادێک بەس کاری لە ناوخۆ کردووە وەکو هەڵەبجە ئەنفال زۆرترین فیلمە سینەمایەکانمان فیلمی کورتە فیلمەکانمان شانۆکانمان گۆرانەکانمان بۆ خۆمان چەند ساڵە ئەیڵێینەوە بابەتەکە تا ڕادێک نەبۆتە جیهانی تەبان هونەر بە تایبەت سینەما و شانۆش یەکێک لەو هەنگاوانەی زووتر ئەچێتە مێشک و بەرچاوی خەڵک بەقەد ئەوەی تۆ هەزاران کتێب چاپ بکەی ئەگەر بیکەیتە زمانەکانی تر وەکو نمایشێکی شانۆ بەرت ناکەوێت حاڵەتەکە ئەم پڕۆژەیە لەگەڵ دکتۆر دڵشاد مستەفا نووسەری مۆنۆدرامای سەلمە چەند چیرۆکێکم پێیدا خۆی دەقێکی دروست کرد تەبعەن زۆر بە وردی کاری تێکرد من لێرە سوپاسێکم. کەواتە دەقەکە پێشتر ئامادەی نەبوو دەقەکە لەو چیرۆکانەوە کە تۆ بە دکتۆر دڵشادت یاوە؟ بەڵێ من پێنج چیرۆکم پێیدا دواتر لەو پێنج چیرۆکە خۆی چەند چیرۆکێکی کە ئیزافە کرد جوانترین جوانترینیان ئەوە بوو سەلما ئەوێ لە ڕێی قاچاخەوە. دۆسەی جینۆسایدی هەڵەبجە و ئەنفال بگەینێتە دادگای لاهای. ئەمە بابەتەکەیە. ئەم ڕێگایە کە نووسەر زۆر بە وردی مامەڵەیەکی چیرۆک ئامێزی ئامێزی زۆر جوان دروست کرد و تەبعەن ئەم دەقە ناوێکی کەی هەبوو بەڵام من پێم خۆش بوو کارەکتەرەکەی دروست کرد و بە ناوی سەلمەوە بە ڕاوێژ لەگەڵ دکتۆر دڵشادا وتم حەزەکەم بۆی سەرنجڕاکێش بێ هەر نمایشەکە ناو بنێین سەلمە. دواتر باس لە جۆری ستایلی مۆنۆدراما وەک ئەوەی بزانن مۆنۆدراما تاک ئەکتەرییە بەڵام ئێمە بە دوو ئەکتەر. زۆر باشە. پێشتر هیچت لەسەر جینۆسایدی کورد و ئەو مەرگەساتانەی کورد بیستبوو کە کورد بەسەری هاتووە؟ پێش پڕۆژەکە شتم بیستبوو سەبارەت بە جینۆسایدی کورد، بەڵام زۆری نا. بۆ ئەوەی کە ڕاستگۆ بم لەگەڵتان، من شتی زیاترم دەزانی سەبارەت بەو جینۆسایدەی کە بەرامبەر بە ئەرمەنییەکان ئەنجامدرابوو، چونکە پێشتر لەو بارەیەوە کردم کردووە. شتێکی کەم دەزانی سەبارەت بە جینۆسایدی کورد، بەڵام وردەکاری زۆرم نەدەزانی. هەروەکو پێشم وتم، من لەسەر لە سەرەتاوە کە هەنگاو بە هەنگاو لەسەر پڕۆژەکە کارم کردووە بۆیە زۆر سەرنجی ڕاکێشام چیرۆکەکە وای لێکردم کە هەوڵ بەم زیاتر و زیاتر بزانم ئەوەیش وای لێکردم کە هەوڵ بەم زیاتر بزانم زیاتر هەست بکەم بەو شتانی کە ڕووی داوە و هەوڵ بەم لە ناو ڕووداوەکانە بم و لە کوردستانە بم بە بەشێک بم لە کوردستان. ئینسان وەکو ئەکتەرێکیش هەستەکەم ئەبێ بوێر بیت کە بتوانیت باس لە جینۆسایدی گەلێک بکەیت لە ڕێگەی ئاکتینەوە لە ڕێگەی نواندنەوە و لە هەمان کاتیشا با بڵێین ئەبێ ئەکتەرێکی زۆر سەرکەوتوو بیت تا بتوانیت زۆر بە باشی ئەو هەستە بگەیەنیت و دەستبردن بۆ سیاسەت و لە هەمان کاتا ئەو هەستە گرانەش کە بیگەیەنیت بۆ تۆ وەکو ئەکتەر قورس نەبوو؟ لە ڕاستیدا ئەوە پرسیارێکی گرنگە و لە جێی خۆیدایە. باشە، هەر وەکو خۆت وت، سەبارەت بە پرسیارەکەی تۆ، وەکو مرۆڤێک پێویستە و کاریگەری هەبێت لەسەر هەستی بینەرەکانی لە ڕێگەی نواندنەوە بۆیە هەموو جینۆسایدەکانەوە کە لە هەر شوێنێک ڕوودەدا لێرە بێ یا لەوێت وەکو مرۆڤێک و وەکو هونەرمەندێکیش ئێمە من وەکو خۆشم کە کەسێکی هەستیارم و هەست بەو تاوانانە دەکەم و و ئەو جۆرە چیرۆکانە کارم تێکات بۆیە پێوی بەلاشمەوە گرنگە کە باسیان بکەین چونکە ئەگەر باسیان نەکەین لەبیر دەچن کە لەبیری چوونەوە دووبارە و دووبارە جارێکی تر ڕوو دەدەنەوە و و ڕووبەڕووی ساتەوەختێکی سەخت دەبینەوە لە دژ لە مێژوودا لە تێکستەکەشا هاتووە کە ئێمەی گەلی کورد فێر بووین کە باسی برینەکان و ئازارەکانمان بکەین ئەوەش شتێکی گرنگە نابێت چیتر بێدەنگ بین بە دڵنیاییەوە من هەستم بەوە کرد هەرچەندە کە من کوردیش نیم و هەرچەندە ئەو تیمەی یاخود ئەو بابەتەی کە من کاری لەسەر دەکەم و کورد نیم بەڵام لەگەڵ ئەوەشدا بەڵێ من ئێستا بە دڵ و هەستی خۆم لەناو کوردام و هەست بە کورد دەکەم. کەواتە تۆ کە دەرهێنەری با بڵێین شانۆییەکەی وەکو خانمێکی کورد لەسەر شانۆ بینیت؟ تەبعەن ئەمە بیرکردنەوەی ئێمەیە بۆ ئەم کارە ببینی لە نمایشێکا کچە ئەکتەرێکی کورد کە یەکێکە لە ئەکتەرە زۆر گەورەکانی ئێستای کوردستان و عێراق کە هاوار فارسە، بەو نواندنە سەرڕاکێشانەی ساڵانی پێشوو بە ئێستایشەوە لەم نمایشە لە بەرامبەری ڕوئیا بینین و نواندنێکی ئەوروپی ببینین بۆ چی بۆ مەسەلەی کورد و جینۆسایدی ئەنفال و هەڵەبجە ئەم جیاوازیە کە بینەر چێژی وەرگرت لەم دوو ئەکتەرە زۆر ورد و ینی زۆر ئەو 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 بینەری کە قسەیان لەگەڵمان کرد بە جۆرێک ئێمە نمایشەکەمان بینیوە هەستمان کرد دوو مانگە ئەم دوو ئەکتەرە بەیەکەوەن لەگەڵ ئەوەی ئەم نمایشە بە ئۆنلاین کراوە پرۆڤەی زیاتر لە سێ مانگ ئێمە من لەگەڵ ئۆرلی لە ڕێی هاوکارانمەوە کاک عەلی ئاراز بەرهەم یاسین تەرجەمەیان بۆ کردم تەوا من ئینگلیزی. نایزانم لە ڕێی تەرجەمەوە لە فەڕەنساوە من تێبینیم پێی داوە نواندنی ناردووە سەیرم کردووە سەی لەو پێم پرۆسە وابێ هەر لێرە لە پرۆگرامی کورسات مەگەزین پێشتر باسی ئەو باسی پرۆژەیەمان کرد کە بەڵێ بە ئۆنلاین. پرۆسەکە زۆر قورسە تۆ ئەکتەرێک نەیبینی لە وڵاتێکی کە ئەکتەرێکیش لە بەردەستا بێ ئەو جەوە دروست کەی دواتر بە ماوەی دوو ڕۆژ پێکەوە بوون ئەو نمایشەی لێ دەرچێ پرۆسەکە ئەگەر بیری لێ بکەیتەوە کاتێ بەرهەم دێ هەستەکەی ئەڵێ ئەمە چۆن دروست کراوە بەڵام ئێمە زیاتر لە چوار مانگە مانوبوونی ئەو گروپە جوانە من ئەمەوێ سپاسی یەک بە یەکیان کەم ئۆرلی هەوار فارس کە کچە ئەکتەرە زۆر باشەکەی هەموو عێراق و کوردستان هاوکارانم کاک عەلی و کاک بەرهەم و ئەو کوڕە گەنجانەی لە پشتی تەکنیک و دیکۆر و ئەوانەن زۆر ماندوو بوون لەم کارە ئێمە شەش مانگ ئەم پڕۆژەیە پلانی بۆ دانین لەگەڵ دکتۆر دڵشادە زیاتر لە ساڵێکە بەرنامە ڕێژی وەکو دەق و چیرۆک و ئەوەی بۆ ئەکەین بە خۆشحاڵیەوە دوای سێ نمایش لە کەرکوک لە تۆپزاوە لە چەمچەماڵ و مۆنۆمێنتی چەمچەماڵ ئیتر ئەمڕۆ لە شارە بەس حەیاتەکە. وابزانم پلانەکە وا بوو کە یەکەم جار لە شاری سلێمانی بێت دواتر لە شار و شارۆچکەکانی تر یان؟ یەک ئەشکالمان بۆ دروست بوو تەبعەن ئەم عەقدی هەیە بە پێی عەقدەکە نۆزدەی مانگ ئەگەڕێتەوە فەڕەنسا نەمانویست بێین و بگەڕێینەوە ئەنی پلانەکە هێنامان بۆی لە چەمچەماڵ زۆرترین شوێن بەڵێ لە بتوانن چەمچەماڵ نمایشەکە ببینن. سلێمانی هەڵەبجە کەرکوک، دواتریش پلانەکانمان بۆ فەڕەنسا، بۆ جۆرجیا، بۆ میسڕ، تونس. بەڵێ. ئاماژەتان بەوە کرد کە کارت لەسەر زۆر مۆنۆدراما و جینۆساید بە تایبەتی کردووە. ئەگەر لێت بپرسم لە ڕێگەی کارەکتەری سەلمەوە چۆن پێناسەی ژنی کورد ئەکەی یان چۆن لە ژنی کورد لە ڕێگەی کارەکتەرەکەتەوە تێگەیشتبوویت پێم بڵێیت؟ بە شێوەیەکی گشتی ژنی کورد و ژنی کورد بەلای من ئەوەنەی کە پرسیارەکەتان لەبارەوە بوو وایە؟ Yes, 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 of course. It... ژنانی کورد زۆر بەهێزن و ئەوانە ژنانی وەکو هاوارمان هەیە کە زۆر ئازان زۆر بەهێزن و ژنانی بەهێزن ئەوەش ئەو شتەیە کە من حەزم لێتی و کاتێکیش کە دەوێت کاتێک کە دەوێت دەوێت بشکێنی دەبینی ئەو ژنانە بەهێزتر و بەهێزتر دەبن و لەگەڵ ئەوەشدا ژنانێکی زۆر جوانن. ئەکید زۆر باشە باسی شێوازی کارکردن لەناو ئەم مۆنۆدرامایە. کێشەی بینەری ئێمە یان ئەوانەی کە کاریان کردووە title ی کارەکەی ئێمە مۆنۆدرامای سەلمەیە بەڵام ئەمە تەجروبەیەکی تازەیە بە ناوی مۆنۆدراماوە هاتین دوو کارئەکتەرە زۆر هاوڕێ پەیوەندیان کرد تۆڵەی مۆنۆدرامایە و دوو کارئەکتەر چۆن وا وتم وەرە نیشەکە ببینن ئەمە تەجروبەیەکی تازەیە تەبعەن دروستبوونی مۆنۆدراما هەر لە سەرەتای یۆنانەوە بۆ نواندن کە تزبز خۆی عاربانەکە دێ ئەوە دروستبوونی یەک کارئەکتەر دێت بەڵام ئێمە لێرە تەجروبەیەکەکەین ئەم تەجروبەیە لەوەی پێ ساڵی تر ئەنجامەکەی ببینینەوە وەکو ستایل دواتر ناوێکی بۆ ئەدۆزینەوە دراسەتی بۆ ئەکەین ناونیشانی ئەمە بەڵام ئێستا ئەمە مۆنۆدرامایەکە لە یاسا و ڕێسای مۆنۆدراما لام نەداوە دوو جوگرافیایە ئەکتەر پەیوەندیان نییە بەیەکەوە هەچکا و لە جوگرافیا و یەک کار ئەتوانی بڵێ یەک کاراکتەرە بەڵام بە لە چەند تۆ بە زمانی جیاواز و بە جوگرافیای جیاواز لە ئەتمۆسفێری جیاواز یەک دەق دوو نمایشە بینین دوو جوگرافیا بینین دوو زمانە بینین دوو نواندنی ڕۆژئاوا و ڕۆژهەڵاتە بینین. بەڵێ باسی ئەوەت کرد کە لە شاری سلێمانی و لە شار و شارۆچکەکانی تر نمایشەکەن شارەکانی تری کوردستان. ئەچینە سبەی کاتژمێر سێ لە مۆنومێنتی هەڵەبجە ئەبین دواتر ئەگەڕێینەوە کەرکوک تەبعەن کەرکوک کردمانە کۆتا نمایش وەکو دوو کارئەکتەرە کە ڕۆڵ بەیەکەوە بینن لەسەر قەڵا ڕۆژی یەکشەمە هەژدەی مانگ کاتژمێر سێ دواتر ئەم لە نۆزدەی مانگ گەڕێتەوە فەڕەنسا ئێمە بانگێشتنامەمان بۆ دێ لە فەڕەنساوە نمایشە ئەچێتە فەڕەنسا لە پاریس دواتر لە 29 ی. ی مانگی چوار لە قرتاج گەورەترین فستیڤاڵی نێودەوڵەتی مۆنۆدرامایە بانگێشتنامەمان بۆ هاتووە لە جۆرجیا لە قاهیرە زۆربەی فستیڤاڵەکان هەر بە ئەلانکردنی ئەم نمایشە لەبەرەوەی ئەوەی کە سەرنجیان بوو چۆن ئەوێ مۆنۆدراما دوو کارئەکتەر بێ و دوو زمان بێ ئەمە لە ڕووی جیهانیەوە سەرنجڕاکێشە ئەوانەی فستیڤاڵیان حەزەکەن ئەو تەجروبە ئەزموونگەریانەی کە تازە نەکراوە بیبینن. بەڵێ لە دوای ئەم با بڵێین ئەزموونە بڕیار ئەیەی کە لەگەڵ دەرهێنەرێکی تری کورد جارێکی تر نواندن بکەی یان بەشدار بیت لە دەقێکی کوردی؟ نەخێر تەنیا لەگەڵ نەژادا کارەکەم. بەختی هەیە کاک نەژاد. دووبارە کارەکەمەوە لەگەڵ لەگەڵ دەرهێنەری تریشا. هیوای کاری زیاتر. سپاس من ئەگەر ئەگەر چەند چرکەیەکم بەیتێ ئەم کارە تەبعەن بە زەحمەتیەکی گەورە ئەوانەی لە پشتەوەی ئەم کارە جەنابی وەزیر ڕۆشنبیر حکومەتی هەرێمی کوردستان کاکە حەمە کە لەژێر چاودێری ئەو، کاک ئاسۆ مامەند، کاک شاڵاو محەمەد بەرپرسی سکرتارێتی بەڕێز سەرۆک مام جەلال، یانی کۆمەڵە کەس لەم کارەن کە لە کەرکووکەوە دەستمان پێکرد دواتر ئەچێتە دەرەوە، ئەمانە پشتیوانی گەورە بوون، کاک ڕەوەند، کاک ڕێبوار سپاسیان ئەکەین کە هیوادارم ئەم کارە وابێت، ئێمە تەبعەن پرۆژەکانمان چەند ساڵێ خایەنێ، بە دڵنیایەوە سەلمەیش چەند ساڵێک بەردەوام ئەبێ. دەستەکانتان خۆش بێ دووبارە سوپاستان ئەکەم کەم ئێوارەیە لە پرۆگرامەکەمان بوون زۆر سوپاس بۆ نەژاد نەجم دەرهێنەر ئۆرێلی ئیمپرت شانۆکار سوپاستان ئەکەم دووبارە بەڵێ خۆشەویستان وچانێک و دێمەوە لاتان بینەر.